بلە بلە بلە. بلە بلە. ئەوە چیەکی لەو ژێرە؟ کورە وەڵی جانتای جلی باوکم هەیە، کراسێکی تیا زۆر جوانە بۆ من. بزانم دەری. جانتا لەوێ؟ ئەی بۆ قەیچەکە؟ وەرە واز لەوە بێنە، کۆترە تۆزە لە حەوشە. ئەمە چییە؟ لە حەوشەکە دۆزیمەوە. باشە بە چۆنەوە دەرگایەت بێتە ژوورەوە؟ کۆتر لە حەوشە بێتە ژوورەوە؟ ئەی چوزانم؟ لە سەربانە فڕێ کۆتراوە ئاوە لە ئاسمان. کورە بلە مەزە. کورە بلە مەزاجل، کورە ئەڵقەیە. کورە بە زۆر گران دیارە. هەتی هەستی ئەو مارە کراوە. کۆتر مارا کرێ؟ ئێ ئەڵقەیە چییە؟ کورە کەی وات لەو گەمژایەتیە دێنی؟ کۆتر مارا کرێ، ئەوەی سیباقاتە، سیباقات، مسابەقە. چۆن یانی؟ ئێستا ماوەی پێش سیستە کۆترێکیان لە بەسڕا فڕانبوو. ئێ 2 سەعات و نیوی نەبراتەوە سلێمانی پێش خاوەنەکەی. ئەی لەو درۆیە. ئەزانی ئەو کۆترە زۆر سوودی لە تۆ زیاترە؟ بە چی ئەزانی؟ ئەو ڕۆژە 2000م دا بێت، وتم بایی 1000 سەمون بێنە و بایی 1000 هێلکە بێنە. هاتیتەوە وتت چی؟ جا وەڵا ئێستاش 2000ەکەم تۆ نازانم کامەی کامەیانە. کورە بەرە هەستە. کورە خاوەنەکەی هات. ها بیرە سێکە، ئەمە بەرە، ئەمە بەرە، خواردنەکەش حازر کە بۆ نیوەڕۆ، چونکە پەیام لە ماڵ نییە، لە جامیعەیە. هەتیوە بۆسە بۆسە بۆسە، ناشێ باوکێ بێ. کورە خاوەن، خاوەن یعنی بەخێوی کردووە لە کولان. هەستە هەستە هەستە. یاخوا بەخێر بێ خاڵە. زۆر سپاس هەستی گیان. ببورە پێشان. قەینا قەینا بڕە دەی. فەرموو. فەرموو. یاخوا بەخێر بێ. زۆر سپاس. سپاس. دەستەکانت خۆش، دەستت خۆش بێ. ببورە تخوا واش دانیشتم خاڵە. قەینا بەساقم، تۆ چۆنی حواڵێ؟ قوربانم سوپاس. خێرە مشەوەشی؟ بەخوا هەستی گیان چی بکەم، کۆترێکم لێ ون بووە، خەریکە سوێمەوە بێتەوە بۆی. کۆترەکەشم زۆر گران بەهایە، باوەڕە بە بای 3000 دۆلار. هەلا خاڵە عەباس. ئەلا. عەبوسی. هەلا ڕەحەت. چۆنی قوربان؟ دڵی دڵ. حاڵت چۆنە؟ ئەوە بۆ دیاری؟ کورە هەلە چەمە کاک، هەڵ ڕەبوو یە بوو، چ پێ؟ وەزع چۆنە؟ بەخوا باشی، سەلامەت بی یاخوا، تۆ چۆنی؟ گۆڕاوی گۆڕاو. حەبێت بایتر بۆ دنیا هەر وایە. یەک پرسیاری لێ بکەم. وەرە لە خزمەتم. ئەڕۆ نازانم حەلاقانمانیان گرتووە. لا لا بۆ. ئەی نازانم ئەوە سەر ئەو حەلاقە دەست ناگە سەر خوشە و چاکەی. ئێ بە قوربان ئێستا مۆدیلە. وایە. بەس وەڵای لەگەر ڕێز و حورمەت ما قسەیەکەم عاجز مەبە. یەک دانێک. هات یەک تۆ شێوەی باجی عاسی دراوسێمانت تیا. تەبعەن لەگەر ڕێز و حورمەت ما. بۆ دێرە کوتم بۆ تێ واز دەوە بێن. ئێ کوری گوێم بێن. ئێ ئێ بلە گوێ، ئێ تۆ واز دەوە بێن. ئێ ئەی وەزع چۆنە؟ وەڵا باشی. ئێ دروستی؟ وەڵا شکر باش. ئەوە خێرە چۆن ڕێکەوتە دەم ناوە؟ بەخوا بە هەستیم وت کۆترێکم لێ ون بووە، یعنی خەریکە ئاگرم تێبەرێ بێ بۆی. نا بابا. بەخوا زۆر وێرانم بۆی. وایە ڕاستەکات، تۆ بڕۆ متبەخ درەنگە. ئەی ئەوە کۆترەوە نە موهیمە و نە گرانبەهایە تۆ ئەم شەوەشی. ئەرە بەخوا، ئەرە بەخوا زۆر موهیمە، بای 30,000 دۆلارە. 3000 دۆلار؟ 30 وەرەقە. 30 وەرەقە. 30 ئەکا 30 وەرەقە، ئەوەی بۆم دۆزێتەوە 1000 دۆلاری ئێمێ. ئەوە بەڕاستە؟ 1000 دۆلار هەدیە. ئەجا ئەوە کۆترەکە کاکە بلە گیان، بڕۆ خواردنی ئامادەکە هەتا پەیام لێرە نییە، چونکە تۆزێکی تر دێتەوە. من و خاڵە عەباسیش پلانی دۆزینەوەی کۆترەکە ئەوە ئافەرین. بێخەم بەلەوە. خاڵە عەباس خۆشحاڵ بووم، دڵ و گوڵ ڕۆح بە قوربانە بووم کاکە عەباس، گوڵ دڵ. خەجاڵەتین خوا خاڵە گیان. نا نا سایە خاڵە گیان. ئەجەل. خۆم و بلە هەتا 5ی بەیانی سەربان بە سەربان نەگەڕین کۆترەکەت بۆ دۆزینەوە. قوربانی. 1000 دۆلار. قوربانی بم، خەمت نەبێ. ڕێک بۆ تحیب بێ. خۆ خەمت نەبێ، وا هەدیەکەش من برای خۆم وەرگرە. وەڵای مەمنونم. باشە بە قوربانی بم. نا نا بێخەم بەلەوە. ئەگەر دۆزیتانەوە تەلەفۆنم بۆ بکە. بەسەر چاو. باش قوربانی بم. هەر ڕەقەمەکەت ماوە کۆنەکە؟ هەر کۆنەکەی ئا. نووسیمە خاڵە عەباسی کۆتر. عەیبێ نییە. عەیبێ نییە قوربانم. قوربانم دڵەکەم. بەخێر بێ خۆ خاڵی گیان. تەلەفۆن لێ بکە بۆ خاڵە عەباس. 1000 دۆلار. کورە 1000 دۆلار ڕزانی چی پێ بم؟ دوو ماتۆڕی پێ بڕم. دانێکی بەیانیان پێ ڕۆم، دانێکی بە شەوان. خاڵە گیان قوربانە بم خاڵە گیان. دەنگ و باس چۆنە؟ خاڵە گیان ئەوە بۆ نیوەڕۆ داواتی ئێمەی. نا نا بابە عەزێتی شتی وا نییە. نا نا شتی وا نابێ، بلە خواردنێکی زۆر خۆشی لێ نا، وتی خاڵە عەباس نەیخوا من دەمی لێ نادەم. وە وەرە سوپرایزێکی زۆر تایبەتیشمان بۆ تێ. ئێستا تۆ ناتەوێ تۆ ئیسراحەت کەی ئێمەش ئیسراحەت کەین؟ ئێ دە وەرە کاکە دە وەرە تەواو. دە باشە خاڵە گیان. چاوەڕێت دەکەم وەسە بلان دێنم بۆ سەر جاڕەکە. دە باشە بە قوربان. دەی خواحافیز. گەرمش تەرتیب بوو. بەتاڵ ئاواکەم لە بەردەم دوکانەکەی. بەخوا پێویستی بەم عەزێتە ناکەی بێ قەسابم، بۆ عەزێتان کێشا؟ عەزێتە خاڵە عەباس گیان. قوربانیم کوڕە، خۆ من میوانم، بە قوربانی چاوم، دەستان خۆش بێ، خۆش بێ خوا. خوا بەخێر بێ. بۆ نە ڕەقەمە چی کردوە پێم بڵێ. خۆ دەستی ڕەسی نانەکە بخۆ هەرە نەبێ لێیان درێ پەیام لێرە نیە و تەواو. ئاگریش نازانم. دەستی خۆش بێ، زۆر جوان لێناو عەیبی نییە. عافیەتی بێ خاڵی. دووەلیە. قوربان. بە قوربان بە قوربان. ئەرێ تۆ بەڕۆ چی ئەکەی؟ من وەڵا عەموو دەبژمێرم. عەموو لە ماڵەوە. بۆ؟ هیچ نییە. ئەی بۆ نای بۆمیان بۆ لام فێر کۆتر کن و ئانەکەم. خاڵە گیان. ئینجا. سوال بۆ قسەی من. ئەم. پێم بڵێ سەوە عەرەبی خۆت ماوی؟ هم؟ وە عەرەبی خۆت کەن. کام عەرەبی؟ ئاو. بۆی کۆترەکە. ئێ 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 بەسەر چا کورە. عەرەبی لەسەر وەعدی خۆم نەمێنم. دەستا سەوە قسەیەکم کرد یەکسەر بردومەتە سەر. زۆر جوانە. جا کەشی؟ ها؟ هەر بۆشم هێناوی. ئای دەست خۆش بێ. زۆر باشە بدە. کۆترەکە؟ قەرار ئەمانە بوو؟ وایە. وا بوو؟ بلا. بلا گیان. گیان. بڕۆ کۆترەکە بێنە و بازار دۆلارەکە بگری. کۆتری چیە؟ ئێوە نیە هێناومە؟ ئەوەی دۆزیمان. وا، ئەوەتا. چیە؟ چیە گەڕێوە؟ کۆترەکە؟ ئێوە لێرە بەردەمتان هەیە؟ چی کۆترە؟ ئەوەتا ئەوەتا. ئەمە کۆترەکەی منە؟ ئەی یەک سەعاتە چیە خۆی ڕانەکەی هێنی و باڵەکەی وای لێ گرت و ئەیخەیتە ئەم ئەو کەسەکە. یەعنی سەرە بڕی؟ کورە گەمژە. کورە چۆن سەرە بڕی؟ کورە 30 وەرەقە پیاو چۆن سەرە بڕی؟ پێم ناڵێی چۆن سەرە بڕی؟ خوێنی ڕێژم لەسەر ئەمە هەتوو خوێنی چۆن سەر خوێنی چۆن سەرە بڕیوە؟ ها چۆن سەرە بڕی؟ ڕاستەکە بۆ تەلەفۆنم بەرێ کۆتر باوکی بکەم تەلەفۆنم بەرێ کاعباس. کورە خوزە خول کاعباس. ئەلو پشتی واکەی. کاک عوسمان ئەرێ بە دوێ خوێڕانە کێ بەرەڵا کردن لە کۆڵانانە کۆترێ بای 30 وەرەقە سەرم بڕیوە لە کوێ لە کوێ بۆ لاو هەر سێ بەراو لە کوێی کاعباس کاعباس. وەرە خوزە خول خوێڕی بێ قیمەت وز.